سەرەتای بەرنامەی ئەمڕۆ باس لە یارییەکی دۆستانی تۆپی پێ دەکا لە مەراسیمێکی گەورە و گراندا، ئەویش یادی 126 ساڵەی ڕۆژنامەگەری کوردی، یارییەکی تۆپی پێی نێوان نووسەران و ڕۆژنامەنووسانی سلێمانی لەگەڵ میدیاکارانی کەرکووک لەخۆ دەگرێت. یاریەکە ڕۆژی یەکشەممە ئەنجامدرێ لە سەعات سێ لە یاریگای کەمال سەلیم و هەردوو تیپیش ئامادەکاری تەواویان کردووە و و لە مەراسیمەکە چەند وتارێکی دیکەش پێشکەش ئەکرێن. لێرە بۆ یەکەم جار میوانداری کەسێکمان کردووە لە ستۆدیۆیەکی وەرزشی کە هەمیشە لە ستۆدیۆ جیاوازەکانی شیکردنەوە قسەی کردووە لە بوارەکانی ڕۆژنامەگەری و سیاسیە. ئەمڕۆ لەسەر ئەم بۆنە وەرزش ئەم یاریە وەرزشیە لەم مەراسیمەدا قساکە ئەویش بەڕێز کاروان ئەنۆر سکرتێری لقی سلێمانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانە. کاک کاروان بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. ئەمڕۆ ستۆدیۆیەکی جیاوازە بۆ تۆ جا پێش ئەوەی بزانین کاروان ئەنۆر لەگەڵ وەرزشا نێوانی چۆنە؟ سەرەتا مانوو نەبی ئارەز باش کاروان گیان بەرنامە بە پێوە ئەبێ بەرنامەی وەرزشی بە پێوە بێت بۆ یەکەم جار کە من یەمە ناو بەرنامەیەکی وەرزشیەوە بە پێوە شتێکی سێرە خۆمی نەکەم من تەمەنم 57 ساڵە من گەنجێتیم لە هەڵەبجە تەواو کرد بە گەنجی یاریزانی تۆپی پێ و بالە بووم لە تیپی بروسکە یاریمە کرد تیپێکی بەقوەت بوو بالەش تاوەکو ساڵی 95 تا دەستپێکردنی شەڕی ناوخۆ یاری بالەشمە کرد بەڵام تر لەو کاتەوە ئێستا من بە بوونی خێزانم متابعی وەرزشەکەم چونکە ئەو وەرزشکاری دێرینە من بەس خەریکی مێز و کۆمپیوتەر و کورسی و کێشەی ڕۆژنامەنووسان و سیاسەت و ئەمانەم بەس لە ماڵەوە کەم تا زۆر زۆر نا لەو کەمتر ئاگام لە وردەکاری وەرزشی هەیە. وەرزش بۆ پاکردنەوەی ڕۆح هەستەکەم یەک لەو حاڵەتانەیە کە ئینسان چۆن ئەچێتە خەڵوەتگایەکەوە چۆن ئەچێتە سەر شاخێکەوە چۆن بیرەکاتەوە یەک لەوانەیە کە ڕۆح و خوێنی ئینسان پاکەکاتەوە زۆر زەرورە بەڵام بەداخەوە بە نیسبەتی منەوە من ئێستا ینی کارەکەم ئەوە نییە باین تا ئێوارە خەریکی کاری کۆمپیوتەر و مێز و دادگا و پۆلیس و مەحکەم و ئەمانەم کەمتر بەلای وەرزشا ئەڕۆم. لە ڕووی سێرکردنەوە بینەری وەرزشیت؟ سێری یاریە قورسەکان ئەکەم. قورسەکان چونکە ئەوەی کە لە ماڵەوە ئیتر ئەوە نییە کە کۆنترۆڵ ئەکرێ و نەبێت. بەس پێشتر من خێزانم سێری یاری سەد و کازیمە و قادسیە و سالمی و ئەمانەشی ئەکرد. ئا ئیتر نا ئێستا ئیتر قەرارمان ناوە سێری ئەوانە نەکەین لە ماڵەوە. ئەو سێری ئەو یاریانە بکا کە هێنا ئەگەر من هاتم لە ماڵەوە بووم لەگەڵی دانیشم سێرە. کێشەتان بۆ دروست نابێ؟ ئا ئێستا باش ئێستا ئەوە کلاسیکۆکان سەیرەکەین یاریەکانی کە سەیرەکەین باشە بە جەماعی لە ماڵیشەوە دوو تیمین نیوەیان سەر بە ڕیاڵن نیویان سەر بە بەرشەن دابەش من من وام لێ کردو یاریەک بەرشەم یاریەک ڕیاڵم بۆی دڵی کەسیان نەکەم چونکە دایکیان ڕیاڵە کلاسیکۆی سە سبەی شەویش کلاسیکۆی بالضبط هەر ئێستا خۆم حازر کرد جا کاک کاروان هەر لێرەوە با بڕۆین بۆ نووسین و خوێندنەوە خوێنەر و بینەری هەواڵە وەرزشیەکان و لێدوانە وەرزشیەکانای من 20 ساڵ پەیامی زۆر زۆر گەورە لە ڕێی وەرزشەوە بێگومان بێگومان من بە درێژایی چەند ساڵی کە لە میدیا کارم کردووە هونەر و وەرزشم جیا کردووەتەوە ینی لە ماوەی 20 ساڵی ڕابردوو کە سەرنووسەری پیوکە میدیا بووم بەشی وەرزش یەک لەو بەشە زۆر ئەکتیڤانە بووە کە چەندەها کەس ئیداریان ناوە هاتوون و بینەرێکی زۆر لایکێکی زۆر ڤیوێکی زۆر زۆر لە وەرزشەکە هەیە لە بەشە سیاسەکەیانی ئەمە شتێکی یەقینە لە بەشە هونەریەکە لە وەرزشەکە کەمترە لەبەرەوە سێرەکەیت کۆڵەکەی میدیا ئێستا هەر نەک هەر ئەوە لە دنیایا وای لێ هاتووە یانی کۆمەڵێک پەیام هەیە مرۆڤانەن کەڵم پەیامی مرۆڤانە یانی لە ڕێگەی میدیاوە ئەگەیەنرێت یەک لەوانە سپۆرتە یەک لەوانە پاراستنی ژینگەیە یەک لەوانە ڕزگارکردنی زەویە لە کێشەکانی ئۆزۆن یەکێکی کە ئازادیە تاکەکانە ئازادیە گشتیەکانە گۆڕینی بیر و باوەڕ یانی کۆمەڵێک شت پیا بووە لەسەر ئەرزا پێی ئەوترێ پەیامی سەردەم یەک لەو پەیامە گەورانە پەیامی وەرزشە بە هەموو جۆرەکانیەوە. وەرزش لەو متەڵەقەوە ئێمەش بیرمان لەوە کردۆتەوە کە ئەمساڵ بە جیا لە ئەوەی کە ساڵانی کە مەسەلەن عەرزی کتێبێکمان ئەکرد، سیمینارێکی فیکریمان ئەکرد، کۆمەڵێک میتین و ئەمانە لە یادی ڕۆژنامەگەری کوردیا کە 126 ساڵ تێئەپەڕێت، ئەمساڵ وتم با لە دەرگای وەرزش بین. باشە. لە دەرگای وەرزش یانی ئەم یاریەش دوو ئەمە یەک پەیامێکمان گەیاند بە وەرزش، دوو ئەمانی لەو خەڵکی بگەیەنین کە کەرکووک لە دڵی هەموومانایە، لە مێشکی هەموومانایە. بۆیە یاریزانانی سلێمانی کە سەروو 40 ساڵن یاریی دۆستانە سازین بە جیا لە ساڵانی کە لە ساحی کەماسی نوێ یاریگای کەمان من مستەڵەحەکانم کۆنانە بەکارێنم چونکە ئەوە نییە زۆر update م نەکردوێتەوە وەرزەکەم ئەگات زۆر باشە کە کەرکک دێتە سلێمانی باشە ئەو کاتە ئێمە هەمومان لایەنگری کەرکووکە بین لەناو خاکی سلێمانە ئەمە هەر خۆی مەساجی با بڵێن پەیامێکی کەشمان گەیان سێ کاتی ئەوە هاتووە کە ئیتر ئەوانەی کە سەروو 40 ساڵن خۆیان عەرز کەن بڵێن کاکە ئێمە ئەتوانین. وەرزش بکەین. ئەتوانین بجوڵێین، ئەتوانین وەرزش بکەین، ئەتوانین بێین و بڕۆین ڕاکەین لە گۆڕەپانا. ئەمانە هەمووی ئەو مەسجانەن کە لە وەرزشەوە ئەگات، لە شتی کەوە ناگات. ئێمە ڕاستە دایم خەریکی کۆمپیوتەر و خەریکی سەر مێز و خەریکی دانیشتنی ئەم هینانی، بەڵام پێویستیش ئەکات ڕۆژنامەنووسیش دەبێ بێ بجوڵێ. ڕۆژنامەنووس ئەگەر نەتوانێ بجوڵێ، ئەگەر نەیەتە دەرەوە، ئەم پەیامانە لە ڕێگەی ئەم یاری سبەینێوە ئەیکەن کە یارییەکی وەرزش زۆر دۆستانە باشتر ئەبێت، ئەکات. تەنها یاریی ڕەمزییە، ڕاستە هەموو 40 ساڵ بەرەو ژوورن، چ ئەوانەی سلێمانی چ ئەوانەی کەرکووک، بەڵام ئیتر خۆ هەنێک پەیام و هەنێک دۆستایەتی هەیە لە چیەوە دروست دەبێ؟ لەو بەرێککەوتنی ڕاکردنەوە دروست دەبێت. بەڵام لەگەڵ ئەوەشا ئەمانەوێ بڵێین کە 126 ساڵ تەمەنێکی زۆرە لە میدیای کوردییە. جێی شانازییە کە ئێمەی ڕۆژنامەنووس شانازی بە باپیرانی خۆمانەوە بکەین، چونکە تاکە میللەتێکین لەسەر ئەرزا کە توانیومانە ڕۆژنامەی یەکەمان لە خاکی تاراوگەیان دەرچێ ئەمە لە هیچ میلەتێکی کەیان نییە یان مقداد مدحەت بەدرخان و بەدرخانەکان کە ڕایان کرد لە دەسەڵاتی عوسمانی چوون لە شوێنێکا دانیشتون کە وڵاتی خۆیان نییە کە خاکی خۆیان نییە بەڵام هەساون ڕۆژنامەیان دەرکردووە ئەی ئەمە شانازیە ئەمڕۆ لە سلێمانی ئێمە دوای یادی 126 ساڵی ڕۆژنامەگەری کوردی ئەکەینەوە ئەبێ شانازی بۆ بکەین دوو ئێمە ئەو میلەتین کە مەلیکەکانمان لە ئەشکەوتا ڕۆژنامەیان دەرکردووە یعنی ئەوەنە میلەتێکین لە عین لەژێر تۆپ و لەژێر تیارە و لەژێر بۆردومانی دوژمنان و ئینگلیز و عراقیەکان و ئەمانە سێ بیرمان نەچێت لە شاخ شۆڕشی شاخ لە ڕادیۆکان و لە ئەوانەی کە مەسەلەن مەسجیان گەیان و لە شاخەوە بەچی گەیانوێنە شاخ شوێنی ئەوەیە بەڵام لە لای کورد شوێنی ئەوەیە بۆیە ئێستا زۆر جێی شانازییە کە ئێمە لە ساحەیەکە لە گۆڕەپانێکە کۆمەڵێک ڕۆژنامەنووس ئەو یادە بکەینەوە و پێشیان بڵێین ئافەرین بۆ باپیرانمان کە توانیان 126 ساڵ لەمەو پێش ڕۆژنامەش دەرکەن و لە شاخیش ڕادیۆمان هەبێت و چاپخانەشمان هەبێت و ئەمڕۆش دوای 126 ساڵ بەم هەموو تەکنۆلۆژیای کە ئێستا من و تۆ قسەی پێ ئەکەین و هەموو دنیا ئەمان بینێت درێژپێدەری یان درێژە پێدەری ئەو ڕۆژنامەی کوردستانین کە ساڵی 1898 لە 22 چوارە لە قاهیرە دەرچووە کە قاهیرە ئەتوانم بڵێم ئەرزی کوردی نییە خاکێکی عەرەبیە بەڵام ئاوارەکانی ئێمە میرەکانی ئێمە خەریکی چی بوون خەریکی ئەوە بوون کە خەڵک ڕۆشن بکەنەوە خەڵک مێشکی خەڵک ڕووناکەنەوە خەڵک بە ئاگا بێننەوە وەرزشیش یەکێکە لەو خاڵانەی کە ئەتوانم بڵێم وەک میدیا وایە جێی شانازییە کە کورد توانیوێتی لە هەموو شوێنێکا پەرە بە توانای جەسەدی خۆی توانای فکری خۆی بات لێرە و لەوێ یانی بیرمان نەچێت ئێمە لە هەر شوێنەکات لە هەر کۆڵانێکە کۆمەڵێک مناڵ ئەبینی کە یەت و ئەڕۆ یاریەکەن دڵی بۆ خۆشە بێ کە بۆی هەیە ئەمە یەکێک لەمانە کە گەورە بێ بێ بە ستاری بێ بە کەسێکی ناو یعنی ناونیشاندار لە ڕێگەی ئەوەوە کە هەلی بۆ بڕەخسێت بۆیە ئەمەی ئێمەش ئەم بیرکردنەوەی ئاواهی. هەموو هەمیشە وتوومە وەرزش هەموو کەسێک ئەتوانێ ئەو پەیامە هەڵبگرێ چونکە لە مناڵی وەکو خۆ دەڵێی لە کۆڵانەکانەوە ئەو پەیامەیان وەرگرتووە هەندێک جار لە گەورەیە لە دەستیان ناوە دواتر لە بینینی یاریگای خول لە یاریکی دۆستانە وەرێگرنەوە لەسەر مێژووی ڕۆژنامەگەری کوردی کاک کاروان بەدواداچوونەکانمان لە سپۆرت مەگەزین ڕۆژنامەی کوردی، نووسینی کوردی لە وەرزشیشا لە مێژوویەکی دێرینی هەیە. ئەگەڕێنەوە بۆ نۆسەوسییەکان کە پیرەمێردی شاعیر چەنەها هەواڵی وەرزشی گواستۆتەوە بە نووسین یاخود وێنەی وەرزشی باس کراوە. یانی ئەگەر 126 ساڵ مێژووی ڕۆژنامەگەری کوردی بێ لەوانەیە کەمتر لە 100 ساڵ لە 90 ساڵ مێژووی ڕۆژنامەنووسی وەرزشی کوردیش هەیە. نا مێژوویەکی دێرینمان هەیە. ئێمە وەرزش بەشێک بووە لە میدیای کوردی و ڕۆژنامەگەری کوردی. گیوموکریانی لە وێنەکانیا لە باسی زۆرانبازییا، لە باسی ڕاکردن و شاخەوانییا لەمانەیا کە لە ئەسپسوارییا. باس کرد بێگومان ئەمانە خۆ وەرزش ئێمە ڕاستە تۆپی پێ ئەتوانم بڵێم کەم تا زۆر ڕاستە لە هەموو دنیا زۆر زۆر باوە بەڵام لای ئێمە لەوانەیە وەرزشەکانی خۆمان وەرزشە کوردەوارییەکانمان ڕۆشتنی سەر شاخ ئەمە یەکێکە لە وەرزشە زۆر زۆر باوەکان ئەسپسواری وەکوو تۆ ئەڵێ ڕم ڕمبازێن ئەمانە هەمووی کراوە هەم پیرەمێرد هەم گیوموکریانی هەم مامۆستا برایم ئەحمەد لە گەلاوێژ لەمانە باسی ئەم شتانە هەمووی کراوە یعنی بەشێک بووە لە چالاکیەکانی خەڵک لە گۆڕەپانەکانە لە مناسبەکانە لە کاتێ لە نەورۆزە یعنی خەر خۆی دوانزە سواری مەریوان ئەسپ سواری و ڕمبازێنەکە هەر خۆی بەشێکە لە وەرزش ئێستا پێڵێن فروسیە و پێڵێن نازانم چی بەڵام لە کوردەواریە ئەمانە هەر هەبووە ئێمە زای چۆنە لە میدیایە زۆر زیرەک بووین بەڵام زروفمان وا نەهاتۆتە پێشەوە ئەگینا سێرکە دروستبوونی ڕۆژنا یەکەم ڕۆژنامەی کوردی لەگەڵ یەکەم ڕۆژنامەی عێراقی کە عێراق دەوڵەتێکە مەسەلەن نتوانم بڵێم کەیەوە چەند ساڵێکی کەممان بینە ئێمە لەگەڵ تورکەکان چەند ساڵێکی کەممان بینە بە با بڵێم بە سەحافە معاسرەکەیان و نەک بە سەحافی عوسمانیەکانیانەوە لەگەڵ ئێرانیەکان و فارسەکان ئەتوانم بڵێم 40 ساڵ بۆ 50 ساڵ ئەمە زۆر نییە بۆ ئێمە ئێمە میللەتێکی ژێردەست بووین ئێمە. دەوڵەتمان نەبووە ئێمە بەڵام توانیمان حەزمان حەزمان لە میدیا و ڕۆژنامەگەری بووە هەستاوین چیمان کردووە یەکەم ڕۆژنامەمان لە دەرەوە دەرکردو دایەوە لە سلێمانیە لە ساڵی 1913 کە بانگی حەق دەرەچێت جەمال بابانی یەکەم نەک جەمال بابانی ڕەحمەتی کە لە 1913 لە سلێمانی ڕۆژنامەی دەرکردو و بڵاوی کردو و ئاگاداری تیا نووسیوە و باسی بەسەرهاتەکانی شاری کردووە یانی ئەمانە هەمووی بیرت نەچێت ئەمە شانازی تاریخین. خۆ ئەکرێ هەبوو بێ هەوڵی کەش هەبوو بێ بەڵام لەناو برابێت و لە مێژووشا ون کرابێ. بێگومان ئێمە کێشەی مێژووەکەمان ئەوەیە، مێژووەکەشمان هەر باش نەنووسراوەتەوە، ئەگینا وەکو ئێستا بە دەیان هەوڵی تر هەیە، بە دەیان هەوڵ هەبووە کە ڕۆژنامەگەری بە تایبەتی کاغەز کە ئەوەی لە کاتی خۆیان کە زۆر زۆر باو بووە، پاشان ئەوە نەبێت ئینجا ئیتر ڕادیۆکان دروست بووە دوای تەلەفزیۆنەکان دروست بوو، بەڵام ئەوەی کە ئێمە بزانین سەردەمی شاخیشمان بە هەمان شێوەیە. یانی زۆربەی شۆڕشەکانی ئێمە یانی خاوەنی درێژترین تەمەنی شۆڕشین، بۆیە خاوەنی درێژترین تەمەنی ڕۆژنامەگەری شاخیشین، هەم بە ڕادیۆ هەم بە چاپکراو و نامیلکە و ئەوەی کە پێ ئەوترێت بڵاوکراوە و جا ئیتر با بوەسێ بۆ سەر دیوار و نووسین و ئەمانە یانی ئەمانە هەمووی بەشێکن لە بەشەکانی ڕۆژنامەگەری. ئێستە ئێمە کە ئەمڕۆ باس ئەکەین شانازی بە مێژوومانەوە بکەین، بەڵام هیوادارم بتوانین دە ساڵی کە شانازی بەم دە ساڵەوە بکەین کە یەتە جا باشە بۆ تۆپی پێ لە زۆربەی مەراسیمەکانە تۆپی پێ دیاری ئەکرێ ئەتەوێ ئەو پەیامە بگەیەنن کە کاری دەستەجەمعی سەرکەوتووترە بۆ بەڕێوەبردنی وڵات و لە سیاسەتیشا؟ بێگومان وتم خۆی پەیامەکان گەیاندنی پەیامەکان خۆی لە خۆیان کۆمەڵە پەیاممان هەیە. تۆپی پێ لەبەرئەوەی کە. تیپی چەندین ڕۆژنامەنووسی دەزگا جیاوازەکان لەما یاریەکەن. ئێستا ئێمە گەر دانیشین میدیای کوردساتیش سپۆنسەری لەسەر تێنسی تێنسی سەرمێز یاریکەین دوو یاریزان یاریەکەن مەسەلەن ئەگەر بالە بێ پێنج بە پێنج مەسەلەن یا شەش بە شەش بەڵێ بەڵام کە کاتێک سێرەکەی هەم گۆڕەپانی تۆپی پێ گەورەترە هەم یاریزانەکانی زۆرترن هەم یاریزانەکانی ئێمەش زیاتر یاریەکەن بۆ لەبەری مانوو ئەبن یانی ئەتوانم بڵێم تێکەڵیەکە زیاترە پەیامەکە زۆر زیاتر ئەگات ئەم ئەوەیە دووش پێم وای باوترین یاری ئێستا لای ئێمە ئیتر نازانم بۆ وڵاتەکانی تر تۆپی ژمارەیەکە تۆپی پێ ژمارەیەکە لەبەرەوە ینی سەری مناڵ هەیە دانیشت ناوی هەرچی یاریزانەکانی ئەوروپای هەمووی لەبەر کەواتە ئەمە لە مێشکیا چەسپی بەڵام یاری ناوی یاریزانەکانی بالە و مەلەوانی و ئەسپ سواری و ئەمانی لەبەر ئەمە ئەوەیە یاریکردن شتێکی خۆشە هەم بۆ ڕۆح هەم بۆ ئەتوانم بڵێم بۆ نزیک بوونەوە لە یەکتر ئێمە لەگەڵ کەرکک خۆمان بە خەڵکی یەک شارەزانین بۆ کەرکوکیشمان دیاری کردووە لە ئەو حاڵەتی کە خۆت ئەزانی مەسەلەن کەرکوک ئێستا کۆمەڵی کێشە و کۆمەڵی مەوزوعی لەسەرە هەم لە ڕێگەی محافظ و هەم لە ڕێگەی دانانی دەسەڵات و هەم لە ڕێگەی حکومانەوە بەڵام ئێمە کە یاریزانێکی کەرکوک یە لە سلێمانی یاریەکە و خەڵک هانی کەرکوکیەکە ئەیا لە سلێمانیەکە خۆی لە خۆیان message ێک ئەگات ئەم message ە ئەوەیە message ی دووەمیش ئەوەیە کە کەرکوک کۆمەڵی ڕۆژنامەنووسی ئازا و بەجەرگی تایە لەو حاڵەتەوە لەو زروفەیە ئێساتی سەرەکی لە کەناڵی سەتەرایتی لێ کەرکک گۆڤاری لێ وێبسایتەکانی لێ ئەمانە هەمووی خۆی لە خۆیان ئەم ڕۆژنامەنووسانش کە ببنەوە بە بەشێک لە ڕۆژنامەنووسەکانی خۆمان لێرە بیرت نەچێت لقی کەرکوکی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانی لێیە. ئێمە و میترۆ کە بیرمان کردووەتەوە لە ئەم حاڵەتە هەموو ڕۆژنامەنووسەکانی خۆمان، هەموو کەناڵەکانمان بەشداری پێ کردووە. یانی کۆمەڵی یاریزان ڕۆژنامەنووسن نەک یاریزان. خۆ لەو حاڵەتە ئەبێ بڵێن ڕۆژنامەنووسن، بەڵام هەنێکیان ئەتوانن بڵێن توانای یاریکردنیان هەیە. ئەمە کێن لە گۆڕەپانێکا یاریەکەن لەگەڵ کەرکوکیەکانا، مەبەست لەوە نییە کێ ئەیبات و کێ ئەیدۆڕێنێ. هەنێکیشیان یاریزانی کۆن بوون، ئێستا بوون بە ڕۆژنامەنووس، ئەبێ ڕۆحیەتە وەرزشیەکە زینوو بێتەوە. بێگومان خۆی ئەوەیە زیاتر ئەم یاریە ڕەمزیە لە بەینی ئەم کۆمەڵە ڕۆژنامەنووس و یاریزانانە بۆ گەیاندنی ئەم سێ message ەیە کە من بۆم باس کردی و هیوادارم کە هەم یاریەکە خۆش بێت هەم message ەکانیشمان بگات. چ چالاکیەکی تر هەیە بە خێرایی پێم بڵێ تەنها لەناو یاریگاکەیە چ چی دیکە هەیە هەر لەوێ هەر لەوێ یادەکە سەنتەری میترۆ هەبوو لقی سلێمانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان و دەزگای میدیای کوردساتیش وەک وتمان سپۆنسەری میدیایە و یاریەکەش ڕاستەوخۆ ئەگوازێتەوە مەراسیمەکە ڕاستەوخۆ دەستان خۆش بێ بۆ سپۆنسەری میدیایەکە بەڕاستی بیرم چوو سوپاسی ئەوە بکەم کە ئەرکێکی باشە کێشن ئێمە یادەکە لەوێ ئەکەینەوە ئەمساڵ بە جیا لەوەی کە لە هۆڵی هونەر یان لە هەر هۆڵێکی کە ناو گۆڕەپانێکی کراوایەکەینەوە وتاری سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان پێشکەش دەکەین، وتاری سەنتەری میترۆ، وتاری ئەو پەیامنێرە ژنانەی کە لەسەر جادەکان ئەتوانم بڵێم هیلاک ئەبن، دووچاری گرتن و با بڵێین ئازاردان ئەبن، ئەوانیش وتارێکیان ئەبێت. پاشان کۆتایی وتارەکانمان پارێزگای سلێمانی نوێنەری خۆیان ئەنێرن، وتاری خۆیان ئەگەر پێم وابێت جەنابی دکتۆر هەڤاڵ سەفەری کردووە، نوێنەرەکەی ئەگەر کاک شاهۆ بێتە ئەوێ. ئاخر وتار وتارەکە پارێزگای سلێمانی قفلەکات و مەراسیمەکەمان لێرە وەک مەراسیمەکە تەواو بی یاریەکە دوای ئەوە دەست پێکات ئیتر لە چەند ڕۆژی داهاتووشە لێرە و لێ چەند مەراسیمێکی تر هەیە با بڵێین مەراسیمە تەقلیدیەکانی تر لەناو هۆڵەکانە دانیشین کۆبینەوە مەراسیم و سیمینار و ئەمانەکەین بەڵام ئەوەی کە سبەینێ ئەکرێ هەستەکەم زۆر جیاوازە لە ساڵانی تر من وەکو پەیامێک بینم کە پەیامی کاری بە کۆمەڵ هەمومان ئەتوانین لەم گۆڕەپانەیە ئیش کەین و ئیشی باش کەین. ئێمە ڕۆژنامەنووسەکان بۆ بەڕێوەبردنی فرە بیرکرد فرە عن با بڵێین بیرکردنەوەیان جیاوازە ئیجرای سیاسیان جیاوازە فەلسەفەیان جیاوازە بەڵام کە تۆ گۆڕەپانێکی سەوزت هەیە ئەچنە ناو گۆڕەپانەکەوە هەموویان ئەبنەوە بە هاوڕێ بێگومان هەموو ئەبنەوە بە هاوڕێ و هاوکاری یەکتر چ ئەوەی بەرامبەر چ ئەوەی خۆیان، ئەمە خۆی لە خۆیا مەسجەکەوەیە کە ئێمەی ڕۆژنامەنووس ئەتوانین پێکەوە لە گۆڕەپانێکا کۆ ببینەوە سەرباری ئەوەی کە جیاوازی بیرکردنەوەمان هەیە، کە جیاوازی تەمەنمان هەیە، کە جیاوازی ئەوەی کە پێوترێ شار و دوورە دەستی نا، بەڵام هەموومان لە ڕۆژی یادی ڕۆژنامەگەری کوردیا کە وتم یادەکە یادێکی جێی شانازی هەموومانە، ئەکرێت لەو گۆڕەپانە کۆ ببینەوە و یاریەکی خۆش ئەنجام بەین و دوای ئەوەش مەسجەکانمان بگا بە چ ناوخۆی خۆمان چ دەرەوەی خۆمان. من سوپاست دەکەم هیوای سەرکەوتنتان بۆ خوازم جا با پێش ئەوەی کۆتایی پێ بێنم خۆت یاریەکەی سبەینێ؟ حەزەکەم نەتوانم یا چاویشم ئەگەر ئەگەر یاری باوەڕ نەکەم بە عینەکەوە بە عینەکەوە یاریە کریا چونکە عینەکە نابووم لەوانە یاری زیاد بۆ پاراستنی خۆت باشترە وەڵا وتیان وتیان با فاینلێکت بۆ دانێ وتم بەخوا هەم خۆم دەمێک یاریم نەکردووە دووش 95 کیلۆم کاک. ئەکرێ ئەم ئەم کەسانی کە سبەینێ ئەگەر خۆشیان نەگەڕنەوە بۆ یاریکردن بەڵام هاندان ئەبێ بۆ مناڵەکانیان بۆ ئەوەی ڕووبکەنە وەرزشکردن و تەندروستییەکی باشتر و ژینگەیەکی لەبارتر و کۆمەڵگایەکی تەندروست هەموو دروست کەین. ئینشەڵا سبەینێ هەموو سەرکەوتوو بین و کەسیش نادۆڕێ لە گۆڕەپانەکە، هەمووشمان سەرکەوتوو بین، سەرکەوتن ئەوەیە کە بتوانین بەم ڕۆحە یەکتر ویستن و خۆشویستنە لە یادی ڕۆژنامەگەری کوردیا و جارێکی کە من ڕێز و سڵاوم ئەنێرم بۆ سەرجەم ڕۆژنامەنووسانمان و بەتایبەتی ڕۆژنامەنووسە وەرزشیەکان کە چەند ساڵێک ئەتوانم بڵێم یادمان بەم شێوەیە موناسبەمان بۆ نەکردوونەتەوە ئەوانەی کە بەرنامە پێشکەشەکەن ئەوانەی کە توانیویانە مەسەلەن لێرە و لەوێ لەلای خەڵک وەرزش خۆشەویست کەن جارێکی کەش من سوپاس بۆ ئەو دەرفەتەی کە هەم ئێوە هەم بۆ سپۆنسەرەکە هەم بۆ خۆمان ئێمە و سەنتەری میترۆ و سەرجەم کەناڵەکان کە پێکەوە ئەتوانین دەست بخەینە ناو دەستی یەک و وەرزش کۆمان ئەکاتەوە. زۆر سوپاس هەر سبەینێش لە سەعات سێ مەراسیمەکە لە بێگومان کوردساتەوە سبەینێ سەعات گوازرێتەوە سێ ڕاستەوخۆ سوپاس بۆ کاروان ئەنوەر سکرتێری سوپاس لقی بۆ ئێوەش. سلێمانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان.